بەناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاللە. بەڕێزان لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە و ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە بینن، بۆ ئەوەی ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن و هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload دەکەم یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە، channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload دەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە و تۆ یەکەم کەس بیت کە بێی ڤیدیۆکان ببینیت. بەلێ هاوڕێیان، هەر وەکو ئاگادارن، بۆ ئەو بەڕێزانەی کە نوێن، من هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە. چەند shitcoin یاخود ئەو دراوە ئەلکتڕۆنیانەی کە تازە دێنە ناو بازاڕی cryptocurrency و هەروەها مەجالی ئەوەی هەیە کە ئێوە بکڕن و لە داهاتوودا زیاترین قازانج بکەن و لە ڕێی ئەم shitcoin انەوە دەوڵەمەند بن. لەبیر نەکەن کە هەفتانە دوو ڤیدیۆ من لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە بۆ ئەوەی زیاترین خەلکی کوردستان سوودمەند بێ لەم ڤیدیۆانەی کە من بڵاویان ئەکەمەوە. هیوادارم کە ئەو channel ە تاکو ئەمڕۆ بەڕێزانم بۆ ئێوە سوودێکی هەبوو بێت. نیەتی من تەنها ئەوەیە کە هەموو خەلکی کوردستان قازانج بکەن و مالی هەموو تاکێکی کورد پڕ بێ لە بەرەکەتی خوا و هەمووتان دەوڵەمەند ببن ئینشاءاللە. بەڕێزان، ئەمڕۆ shitcoin ێکی دی بە ئێوە ناسێنم کە مەجالی ئەوەی هەیە بکڕن و لە چەند مانگ یاخود چەند ساڵی داهاتوودا زیاترین قازانج بکەن. shitcoin ەکە هاوڕێیان ناوی شیبۆرگ ئینوە کە لە ڕوتبەی 3158 cryptocurrency یە. ئەم دراوە ئەلکترۆنیای بەڕێزانم، نرخی ئەم دراوە 0.702427 کە بەڕاستی دراوەکی باشە، چونکە لەو ماوەی 10-15 ڕۆژە کە هاتیە توانیەتی ئەم دراوە بەڕێزانم 27,000، نزیکەی 30,000 holder بۆ خۆی کۆ بکاتەوە، کە بەڕاستی ڕقەمەکی باشە بۆ دراوێک کە ئێستا هاتووە. و دواتریش ئەچینە ناو تویتەریان دراوە بەڕێزانم، هەر وەکو گوتم rank ەکەی و هەروەها بەڕێزانم 12,000 کەسم دراوان لە watchlist ی خۆیان هەیە لەسەر network یاخود شەبەکەی باینەنس سمارت چاینە، کە ئێوە باینەنس بکڕن لە exchange ەکان و لە ناو تراست والێت لە پانکێک سواپ ئەم دراوەی بکڕن لە ڕێی دراوی ئەلکترۆنی باینەنس سمارت چاینەوە. و هەر وەکو دێنە خوارەوە بەڕێزانم، عەدەدی دراوەکە لێرانە یەک quadrillion ە. هێشتا market cap ەکەی زۆر باش نییە بەڕێزانم، چونکە دراوەکی نوێیە هەر وەکو گوتم، بەڵام دڵنیا بن کە ئەم دراوانە من تحقیقی باشی ئەم دراوانەکەم، ئەوجا بۆیەوە ڤیدیۆ دروستەکەم و مەجالی ئەوەی هەیە کە ئەم دراوە بەڕاستی pump ێکی زۆر گەورە بخوا و زۆر کەس بیکات بە دەوڵەمەند. بەڵام ئەوەی لەبیر نەکەن، من هیچ signal ێک بکڕن بۆیەوە بڵاو ناکەمەوە. ئەگەر هاوڕان سەرماش دادەنێن بۆ ئەم دراوانە، ئەو پارەی دانێن کە بەڕاستی کارتان پێ نییە و سەرمایەکی کەم بوو shitcoin ەکان دانێن، خوا نەخواستە سبەی دووسبەی یەک دوو یەکیان scam بێ یاخود نەمێنێ، بۆ ئەوەی ئێوە سوو لەو پارەتان نەبێ کە ڕووی و زەرەرمەندی یەکەم نەبن. بەڵام دڵنیا بنەوەی کە من باشترین دراوەکان بەیەوە ئەناسێن. ئەمەش market cap ەکەی بەڕێزانم. هەر وەکو گوتم، کاتێک کە دێنە خوارەوە لێرانەش تاکو ئێستا چەند بەرەو داکشان هاتووە، واتە ئێستا باشترین فرسەتە بۆ کڕینی ئەم دراوە، چونکە زۆر هاتیتە خوارەوە. و لێرانەش نمودار یاخود chart ی هەفتانە، ڕۆژانە و ساڵانە و مانگانە یەتوانن ببینن. و هەروەها لە بەشی market بەڕێزانم کە ئێوە تەنها توانن لەسەر پانکێک سواپ، سەرڕافی پانکێک سواپ لە ناو تراست والێت لەسەر version ی 2 ئەم دراوەی بکڕن. لێرانە باچینە ناو social media ی ئەم دراوە، تویتەری ئەم دراوە بەڕێزانم، با کلیکێک لەسەری بکەین. با لێرانەش follow بکەم بۆ ئەوەی هەر دەنگ و باسێکی نوێی هەبێ ئاگادار ببوومەوە، بۆ ئەوەی لە pump ە گەورەکانی ئەم دراوەش بێبەش نەبم. کاتێک کە pump ی ئەخوا منیش قازانج بکەم. بەێ بەڕێزانم، بەڕاستی 18,000 کەس ئێستا لە تویتەرە follower ی ئەم دراوەیە، کە ڕقەمێکی باشە. دراوێکە لە ماوەی 10-15 ڕۆژ هاتووە، 18,000 follower کەم نییە بەڕێزانم. و لە خانوادەی شیبایە بەڕێزانم ئەم دراوەش، هەروەکو لە ناوەکەی دیارە، شیبۆرگ ئینۆ token. و لێرانەش ئەتوانن هاوڕێیان بۆ ئەوەی ئێوەش هەروەکو گوتم تویتەر یان دراوەشتان هەبێ بۆ ئەوەی بکڕن و هەر کاتێک کە pump ێکی گەورەی خوارد ئێوەش بێبەش نەبن لە سوودەکانی ئەم دراوەش. بەڵام دڵنیابن کە دراوەکی باشە، چونکە من تاقیقێکی زۆرم کردووە بە نسبەت ئەم دراوەی و عەقڵ و مەنتقی من قبولی کرد. ئێوەش هاوڕێیان بە عەقڵ و مەنتقی خۆتان کار لەسەر هەر shitcoin ێک بکەن، چونکە لە سەتا بەڕێزانم 50 shitcoin ەکان سەرکەوتووە بن و 50ی تر scam ئەبن. هەروەکو گوتم ئەگەر بیشکڕن بە پارەکی کەم داخل بن بۆ ئەوەی خەفەت نەخۆن کاتێک کە پارەتان ڕووی. بەڵام دڵنیا بن هەروەکو سێبارە یەکەمەوە من باشترین shitcoin ەکان بۆیە بڵاوەکەمەوە کە scam نەبن. ئەمەش هاوڕێیان وێبسایتیان دراوەیە کە پێم وایە جارێ هیچ شتی وای تێدا نییە، چونکە دراوەکە تازە هاتووە. تەنها social media کانی ئەم دراوەیە بینن کە تویتر، فەیسبوک، یوتیوب، تەلەگرام، ئینستاگرام کە ئەتوانن بچنەوە بەڕسی ئەم دراوەی بکەن. بەلێ هاوڕێیان، بە پێویستم زانی ئەم دراوەش بەێوە بناسێنم، چونکە ئێستا هەروەکو گوتم باشترین فرسەتە بۆ کڕینی ئەم دراوەی، چونکە نرخەکەی زۆر کەمە 702، بۆ ئەوەی بکڕن hold ی بکەن و لە چەند مانگی داهاتوودا زیاترین قازانج بکەن. بەلێ هاوڕێیانم، ئیتر نامەوێ ڤیدیۆکەی زوو درێژ بکەمەوە. پێم وایە شتە گرنگەکان لەناو ئەم shitcoin ەش بۆیان باس کرد. ئیتر بڕیار کۆتایی لە دەست خۆتانە بۆ ئەوەی بڕیار لەسەر کڕین یاخود نەکڕینی ئەم دراوەش بدەن. سوپاسی ئێوەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون. سوپاستانەکەم ئازیزان. هەر ڕەخنە، comment، پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆیا لە channel ی یوتوبوم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بەخوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەڵ.